ئایەتی دووەم اللە سبحانە وتعالی ئەفەرمێ ولو كانوا يؤمنون بالله والنبي وما أنزل إليه ما اتخذوهم أولياء. ئەفەرمێ ئەوانەی کە دۆستایەتی و پشتیوانی و سەرخستنیان هەیە بۆ کافر و موشریک و مونافیق و موبتەدیع، گەر ئیمانیان بە اللە هەبوایە، بە رسول اللەیان هەبوایە، بە ئیسلامیان هەبوایە و ئیسلامەی بۆ رسول اللە نێرراوە، دۆستایەتی ئەوانیان ناکرد، بەریە بوون لێیان. بۆ؟ چونکە تۆ چۆن ئەبێ، چۆن ئەبێ ئەم ئەهلی کوفرە بەلاتەوە بەتاڵ بێ و ئەم ئەهلی ئیسلامە بەلاتەوە حەق بێ، ئیدیعای ئەمە بکەی کەچی ئامادە بی ئەو کوفرە کە دژی ئیسلامەکەیە خۆشێ بێ پشتیوانی بکەی و سەری بخەی، چۆن شتی وا بێ؟ چۆن شتی وا بێ؟ ها کوایە لە یەک کاسە لە یەک کاتا کەسێ دوو پیاودانە بڵێ دووکی باوکمە، نابێ شتی وا، نابێ شتی وا، هەرێکیان باوکێتی. دوو کەس دانێ بڵێ دووکی دایکمە، ئەبێ شتی وا، نابێ شتی وا، هەرێکیان لە دایک بۆ لێی. بۆیە ئەفەرمێ ئەگەر ئەمە باوەڕی بە ئەڵڵا هەبوایە کە ئەڵڵا جل جلاله جیاکاری کردووە لە نێوان ئەولیاکانی خۆی و ئەولیاکانی شەیتانە، ئەم جیاکاری ناکا، ئەوە باوەڕی بە ئەڵڵا نەما. و باوەڕی بە رسول الله هەبوایە کە رسول الله صلی الله علیه وسلم شوێنکەوتووەکانی خۆی جیا کردەوە لە دژەکانی، ئەمە باوەڕی بە رسول اللەش نەما، چونکە جیاکاری نەکرد لە نێوان شوێنکەوتووەکانی رسول اللە و دژەکانی رسول اللە صلی اللە علیه وسلم. و باوەڕی بە ئیسلام هەبوایە، چونکە ئیسلام جودایە لە ڕێبازەکانی تر، ئەوە ئەم جیاکاری نەکرد، ئیسلامی یەکسان کرد بە ڕێبازەکانی تر. بەچی؟ ما اتخذوهم اولیاء، بەو وەلائەی کە هەیەتی بۆیان. بەو شێوە بەو شێوە باوەڕی بە ئەڵڵاش نەما، بە ڕەسوڵ اللەش، بە ئیسلامیش. بۆ؟ چونکە چونکە کەلامی ئەڵڵای ڕەت کردەوە لەسەر ئەو بابەتە کە حەق و بەتاڵ یەکسان نین، کەلامی ڕەسوڵ اللە ڕەت کردەوە لەسەر ئەو بابەتە کە حەق و بەتاڵ یەکسان نین، وەها و حەق و بەتاڵیش یەکسان کرد بێ. بە ئیمانی نییە بە ئەڵڵا و بە ڕەسوڵ اللە و بە ئەوەشی بۆی هاتووە، وە ئەمەش وا ئەکا کە لە ڕۆژی قیامەتا کە لە ناو قەبرەکەیا جوابی پرسیارەکانی گۆڕی پێ نەدرێتەوە، وە لە ڕۆژی قیامەتیشا لەگەڵ کێ بێ؟ لە ڕۆژی قیامەتیشا وەحدەوی دامە و سەری لێ تێکەچێت، دەمێ ڕاکا بۆ لای جامی کوڕی سەفوان، دەمێ یەتەوە بۆ لای واصلی کوڕی عەتا، دەمێ ڕاکاتەوە بۆ لای غەیلانی قەدەری و مەعبەدی جوهەنی، دەمێ ڕاکاتەوە لەم دیو بۆ لای ذری کوڕی عەبدوڵای هەمەدانی، ئەڵێ کورە خۆ من هەمووتانم قبوڵ کرد، قبوڵ بوو، ئەوانیش ئەڵێن نابێ هەموومانە قبوڵ بێ، نابێ شتی وا، چۆن شتی وا ئەبێ؟ ئێ کابرای قەدەری ئەڵێ تۆ جەبریشی قبوڵ بوو بڕۆ لەگەڵ ئەوان بە، جەبری ئەڵێ تۆ قەدەریشی قبوڵ بوو بڕۆ لەگەڵ ئەوان بە، جەهمی ئەڵێ تۆ مشەبیهەشی قبوڵ بوو بڕۆ لەگەڵ ئەوان بە، مشەبیهە ئەڵێ تۆ جەهمیشی قبوڵ بوو بڕۆ لەگەڵ ئەوان بە، خەهریج ئەڵێ تۆ مورجیەشی قبوڵ بوو بڕۆ لەگەڵ ئەوان بە، مورجیە ئەڵێ سەری لێ تێکەچێ حەتاکو بە سەر لێ تێکچای حەیڕانی ئەچێتە ناو جەهەنەم و لە جەهەنەمیشا سزای هەموویان ئەخوا ان شاء اللە، چونکە هەمووی قبوڵ بووە. هەرچی کوفرە قبوڵی بێ، هەرچی گومڕاییە قبوڵی بێ، سزای هەمووی ئەچێژی. بەڵام ئەگەر حەقە قبوڵ بێ چتە باشتر ان شاء اللە و ئەهلی حەقە قبوڵ بێ.